کارانەکردنی یاسای مافی بەدەستهێنانی زانیاری لە هەرێمی کوردستان وای کردووە. ڕۆژنامەنووسان دەستیان بە زانیاریەکان نەگات و زۆرترین گرفتیان بۆ دروست ببێت و لێکەوتەی خراپی لە سەرکاری میدیایی دروست کردووە. ڕاستیدا جێبەجێنەکردنی ئەو یاسایەی وەکو دەبینین ئێستا ئەو باڕودۆخە دژوار و ئەو فەوزا و پەرێشانی لە بواری میدیای کوردی هەیە، یەک لە هۆکارەکانی ئەوەیە کە جگە لە کاریگەری سۆسیال میدیا، یەک لە هۆکارەکانی ئەوەیە کەمە یاسایەکمان نیە لە بۆ یاسایەکمان هەیە بەڵام تا ئێستا پراکتیزە نەکردا بەهۆی نەبوونی ڕێنماییەکانەوە. لێککەوتەی خراپی دەبێت لەسەر ئەداکردنی کاری میدیایی، لەسەر گەیشتنی گەیاندنی حقیقەت بە چێ گەیاندنی حقیقەت بە جەماوەر بەوەگرت کە لەبەر ئەوە یەک لە وەزیفە سەرەکیەکانی میدیای چیە پێڕاگەیاندنە. هەنگاوی یەکەم پێویستە ڕێنمایی دەربکرێتن بۆ ئەم یاساوە. پاش دەرکردنی ئەم ڕێنمایە حملەیەکی هۆشیارکردنەوەی هاوڵاتیان بە شێوەیەکی گشتی بۆ بکرێتن بە حکمی ئەوەی کە دەستەی سەربەخۆی مافی مرۆڤ لایەنی پەیوەندیدارە بۆ جێبەجێکردنی ئەم یاسا، دەستەی سەربەخۆی مافی مرۆڤ بە هەماهەنگی لەگەر ئەکادیمیا و هەروەها لەگەر زانکۆکان و پەیمانگاکانی هەرێمی کوردستان لە ماوەی بۆ ماوەیەکی دیاریکرا. بۆ نمونە ئەگەر لە ماوەی دووسێ مانگش بێتن چەندین کۆڕ و سمینار و وەرکشۆپ سەبارەت بەم یاسا بکاتن بۆ ئەوەی خەڵک ئاشنا بێت بەم یاسا و بەپێی ئەم یاسا داوای مافی خۆیان بکەن کە مافی زانیاریە. لە غیابی نەبوونی یاسای مافی بەدەستهێنانی زانیاری، ڕۆژنامەنووسان باس لە جیاوازی پێدانی زانیاری دەکەن لە لایەندام و دەزگاکانی حکوومەت و دەڵێن سەرەڕای ئەوەی زانیاریان پێنادرێ زۆر جار پێشلکاریشیان بەرامبەر دەکرێت. شتی زۆر بەسیتی، شتی زۆر سادە هەیە بۆ ڕاپۆرتێکی زۆر ئاسایی، بۆ هەواڵێکی زۆر ئاسایی ڕۆژنامەنووسانی سۆران گرفتیان بۆ دروست دەبێت. ناتوانن زانیاری تەواو ورد بەدەست بێنن لەسەر بەسیترین هەواڵیش کە پێویستەکە هەوڵاتیان ڕۆژانە ئاگادار بن لەم دەڤەرە کە ئەم ڕوودە و هەواڵ و زانیاری گرنگانە هەن. پێشلکاری ئەکرێ لە بەرامبەر مافی ڕۆژنامەنووسان بۆشی لەبەرەوەی جۆرێک لە بێمنەتی ئەنوێنن و ئەگەر زانیاریش ببەخشن مەسەلەن خۆیان بە ناچاردانانن جۆرێک لە ئەتوانم بڵێم بە چاکەیەک حسابی ئەکرێ. ئەو زانیاریانەی کە پەیوەندیان بە بەرژەوەندی و کاروبار و ژیانی خەڵکەوە هەیە حکوومەت لەسەر یەتی ئاشکرایان بکات و زانیاری بە هاوڵاتیان و ڕۆژنامەنووسان بدات. دۆخەکە لە هەرێمی کوردستان پێچەوانەیە و حکوومەت لەسەر جەم دۆسیە گرنگ و پەیوەندیدارەکان بە ژیانی گشتی ناشەفافیەت و شاردنەوەی زانیاریەکان پەیڕەو دەکات. ئەمەش هێندەی تر بازنەی بێمتمانەیی لە نێوان خەڵک و دەسەڵات زیاتر کردووە. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.